کەعبە خودی خۆی، خودی خۆی، وەکو بەرد و دار، وەکو بەرد و دار، قودسیەتەکەی لەوە وەرگرتووە کە رب العالمین بڕیاری ئەوەی داوە کە ئێمە تەواف بە دەوریا بکەین. ئیژینا وەکو خۆی، بەردێکە، دارێکە، نە قازانج ئەگەیەنێ نە زەرەر، بە هیچ شێوەیەک. عومەری کوڕی خەتاب، ڕەزا و ڕەحمەتی خوا لێ بێ، خەلیفەی موسڵمانان، لە کاتێکدا تەوافی ئەکرد بە دەوری کەعبەدا و بۆ ئیستیلامی حەجەری ئەسوەد، بەردە ڕەشەکە، ئەفەرمێ بەردەکەی ئاوا هەڵگرت تەبعەن بەردەکە سوننەت وایە ماچی بکەیت، ئەگەر پێی گەیشتی ماچی بکەیت، ئەگەر پێی نەگەیشتی سەلامێکی لێ بکەیت و بیدعەیە ئەگەر سەلامی لێ بکەیت و دەستی خۆت ماچ بکەیت کە زۆربەی خەڵک ئەیکات. ئەفەرمێت عومەری کوڕی خەتاب کە بەردەکەی هەڵگرت و فەرمووی، واللە اعلم انک حجر لا تضر ولا تنفع، سوێند بەخوا ئەزانم بەردێکی نە توانای ئەوە دێ قازانجم پێ بگەی و نە زەرەریشم لێ ئەدەیت، خودی خۆت هیچ قازانج و زەرەرێکت نییە، ولولا انی رأیت رسول اللە صلی اللە علیه وسلم قبلک ما قبلتک، بەخوا نەمبینیایە پێغەمبەری خوا ماچی کردووی ماچم ناکردی، ماچی کرد و داینایەوە. بۆی خەڵک بیزانێ ئیعتیقادی موسڵمانی دامەزراو چییە، نە بەرد، نە دار، نە هیچ شتێک، لا یضر ولا ینفع، خودی خۆی لە زاتی خۆیانە نە زەرەر ئەگەیەنن نە قازانج، بەڵکو ئێمە لەسەر ئەوەی کە پێغەمبەری خوا ئەمری کردووە فەرمانی کردووە سوننەتی پێغەمبەری خوا چین ماچی ئەکەین بە فەرمانی خوا ئەیکەین نەک لە خودی خۆی بەردەکە قازانج بگەیەنێت ئەم دوو شتە بێ لە یەکتری جیا بکرێتەوە چونکە پاشانیش کاتێک کە خەڵک هەمووی ئەهلی شرک بووە هەر کەسە و بتێکی پەرستووە بە دەوری بتێکا و ڕەمزێکی داناوە اللە تعالی ئەم ماڵەی داناوە وەکو ڕەمزێک بۆ هەموو موحیدین بۆ یەکتاپەرستەکانی سەر زەوی بچن لەوێ ئیعلانی یەکتاپەرستی خۆیان بکەنەوە یەکلای کەنەوانێ کە لە غەیری خوا هیچ شتێکی کە ناپەرستن سەر بۆ کەس شۆڕ ناکەن کەسی کە بە مستحقی ئەوە نازانن بیپەرسترێ نوعێک لە نوعەکانی پەرستنی بۆ سەرف بکرێت تەنها ئەو خوای گەورەیە نەبێت کە ساحێبی ماڵەکەشە.